ديني اگر بابتی حزبایتی تیه کو بابتی نفسی تیه کو بابتی مالی تیه کو بابتی تماحی دینی تیه کو تیه او کوی احد کتیک شو لای خیلی هوانیه. بوی سببی اساسی جنگ لای امی مسلمان جنگو غزه دينك که یعنی يعني تو عقیدهک تو عقیدهک پیش هوانی تو ایت جایتی که توش دفاع لخود که هندی جاری به هجومش کی. و جنگ احد سبب اجتماعیشی هی کاملا عیتی که چون قریش تصویری عنا کرد و دوا دو هر بڵین ساڵێک و یەک مانگ پێشحوت جەنجی بەدوی لە جەنجی بەدەرا زۆر خررا تێشکاون خەڵکی قیش بە قڕش ناودار بوون ئەمجا تیجارت و بازرگانێکی گەورەیان هەموو ناوارێکی زۆریان هەب بۆ بەبتیبەتی بۆی ماڵیخوای پەڕگارەوە بۆی تێکشکانیان لە بەدرا و تیاچوونی هەفتاکەسی گەورەیان هەفت تا کەسایەت یان وەک ئەڵێ دەنگدانەوەیکی زۆر خراپی هەب بۆیان ئەوە لایەنە کۆمەڵی تێکە. بۆیە بەردەوام ژنو و مناڵ و کەسوکاری ئەمانی کوژراون بەردەوام هاتن بۆ لایە بوسوفیان و غیری ئەو کاوکاتەوە ناموسڵمان بووە بۆ ئەوی کە تۆڵەی کوژراوەکانیان بۆ بکات و ئەوە لاەنە کۆمەڵایەتیەکەریوە لاینی سێ میلایەن اقتصادی بۆکوو سەفوانانی کو عومەیە کە سەفان دوای موسڵمانە بێ باوشی لەو جنگیا کوژێ سەفوان لە دوای بەدەرڵێت در ئمەتەوا و ناتوانین بەدڵی خۆمانتی جارە سەفان کەسێکی بازرگگانان بۆ ڕزای خال بە دوای موسڵمانە بێ و کاات لەمە مححمەر عللی سڵلاتاتلام لەمەدیینیا بەم شێوازە تەسڕوو بک و بەم شێوازە بکە لە ینی اقتصادی ئەمە تێک ئەچی لەینی ئابووورێکەکە یعنی سببەبێشی ئابوریشیە بۆ ئەم سببەبانە لە هەموو ججیەکە هەر هەن، بەبی ئابوووری هە هەیە بەردەوامیە و ئەشک لە سببە بە سیاسەکەشی ئەوبوو بەکە سیاستی ولاتات پێ خممە سا می سوێتی خۆی سیاستەتی خلەڵک بک بەپی بۆ بەنامی خۆی فۆودگار بۆیانو.